گیان پیرۆزە. جانە خۆی. دانت دانت ڕێک پێ بکەنە. گازای سێ ڕۆژ کەمت کرد با پێش ئێستا. ناوم نەدەکرد کاکەوەش ئیشەکانی دکتۆر دانە بەرزنجی گوڵ ئەو جەرگت دەخۆم دکتۆر. ئێ باش. ئەرێ وەڵی نییە دەتکاتەوە بیلات. ئەوە پانکەوە دەی. ئێ لە پانکەمە وەڵا لەو شتەکەوە نییە کاکە. خەنی خەنی بووی. ئەرێ وەڵا خەنی بووم نییە ئێستا بەدارە بەردی بۆ دەگرم بەس تەماشا بکە. ئاوا تو. چەند ڕۆژ بوویت قسەم نەدەکرد گوتم ئەلێ با خۆم فەقیرکەم با بەگژم دانێنە. کاکم برای خۆم با قوربانت بم. طبعا بە دۆرمەی داوەتی کردینە لەگەر تەنگر و تۆرکەی. ئەرە وەڵا عازم نەچ بەوەی لۆ عازی کردیمە. با قوربان بم. مارە گەورەیەوە. ئەها ئەها. لە شێرەکەی تازە زیاتر برسیە. بە قورئان خۆت عازم ناکە هەر وەرە. ئەڵا برای خۆم مامە بە قوربان دەم هەر بمینێ ئینشاءاللە بە قوربان دەم جەرگت دەخۆم دەوحەتی خاڵا ڕوونی گوڵی ئەگە میرۆ لە ئێ ئێ دەهەوات یاڵڵا ئەها دۆرمە کەنگر کرد ئەوە تۆرکە ئێ وەڵڵا یارزێن مەسەر تۆ لەبەر هەندی لێم تێک چووە ئەوەندە فڵتە دایمەش فێر کردێ بە قوربان دەبم ئەڵڵا نییە دەودانمان لەگە تو تاو نییە تامە ئەی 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 کرە کرە کرە. درم نا قسەم زێدە. علی یاخوا بەخێر بێی. ئەوە چەوە؟ پێ دەبەرێ وەڵا. ئۆکەی ئەوە ئەوە. ڕێزم لێگرتی گاگوینە. ئەها. ئای باب عمر درێژ بی. بە داک باو گەورە بی شاڵە کاک علی. شاءالله انشاءالله. شاڵە. شاءالله. ئەتو. اهلا بابا اهلين اهلين. اهلين اهلين. گەورە سەر گەورە. عمر درێژ بی میرۆکە. ئاو. ئۆکە. کاکا کامی برام. ئەتۆ. برای خۆم برای خۆم. ئەتۆ قوم نێرگەلی چێ بەغدایە. ئەمن ئەرێ والله. ئەرێ. ئەمکۆ ئێرانی ئەموکە هێزارتی یاخۆ بەخێر بێی. ئەوە عەلی مەشغولی پێ دەرێن. سبحان الله. لە دەرێ نییە کاک گۆران چۆنی جغارەکە داناوە قەڵبت دێشی مەچشە مەچشە تۆ دەتاتوو ئەڵڵا ئەوە چێوە بێ دەبەرێ وەڵا ئەوە چێوە بەرێ دەوشکەیە تو بۆ خواست سەد کەرە لێت دەوە. کورە گۆلە گۆلە چییە گۆلە گۆلەی؟ ئەو باڵا بەرزەیە. ئۆی ئەو باڵا. ئەمیرۆکە. ڕەگا. مامکت گەورە بووە. ئادی. سڵاو هاوڕێیان چۆنن باشن لەکن کاک عەلی. جەماعەتەوە ماوەی هەندێک مەشغول بووین دوکانمان تەعمیر کردەوە ئینشاڵڵا لەسەر خێران دەکەینەوە. کاک محمود چت گۆ؟ کاک ئەمەی بەڕێز چاوتمەوە سپلیتی دەبەستین لێرە هەمومان کردە لۆگۆ. ئارێ وەڵام قوربان دەم عەمۆکە چاوت ماچ دەکەم. ئاوەش سارد لێ بین کورە گەرمە. چت گۆ کاک محمود؟ کەنجە دەکەینەوە دوکانی ئینشاڵڵا. ئارێ وەڵا خۆشمان کرد دوکانی زۆریش خۆشە. ئەوە سپلیتەکەش دەبەستین سپلیتەکەش لێر دەبەستین چ بکەین مبەردە هێڕ کردین. هەندێک لە ڕۆژم دەگرێت پارەم نایە کەس لە پرۆژە لە پشت پەرچ پشتۆدان پارەم نایە بەخوای زۆر کۆمیدی عەلی برامان عەلی برامان. ئەرێ کەنجی دەکەی؟ کەنجی دەکەی و دوکانی سادەکەی مشتری هاتە سەکرم ئەوە شەربەتیشی لۆی نایمە دەست خۆش بتن. دەرەجەیەک وەستای سپلیتی ڕا لە پەنجەرە دەرێزراوم چوو کە جامبڕی بدە. با کارەبانی دەکا گەورە. وەستا فوتە نابین لە جامبر کاکە جامبر فوتەی چێ. بەخێر بێ سپلیت گیان بەخێرات نەشکۆ دەی وەرە. ئەو شەومە ئەساسێ دەگرێ. وەرە لۆ هی ماشی لە دێ کردیە ردێن تراشە کرا تو ردێن دەشمێردرا چەند بوو؟ دەقڵ ردێنی پێوە بوو. فلیم وێڵکەم سپلیت جان. دەقڵ ردێنی پێوە بوو دەقل دەقل بە ژماردن دە دنێک. ئەز سپلیتمان تێخستان و هاتنە دوکانی ما. بەخێر. هەلۆ جەماعە چۆنن باشن ڕۆژ باش ڕۆژ باش کوردستان هیوا ڕۆژێکی خۆش لۆ هەموو لایەکی تەوان لەوەتی زستان ڕۆیشتێ ڕۆژی ناسک نەمایە ڕۆژەکانمان هەمووی هیچ ناسک نیە هیچ ئەلەمارە دێدر لە حەمام دێدرە ئارەقە وەڵا ئەو قەلبمەم بوویتە ئارەقە تەبرید دەبی نیو سەعات پێشێ نیە تو احتیادی خۆت وەرگری پێشەوەی بچێ ناو سەیاری تەبریدەکەی پێکەی سەیاری پێ دەکەی دەدزن نازن فلقەی ڕزانداو لە پێش دەکەی میم بۆیە ئەتو یەکسەر سواری سەیاری نەبی ئارا تووشی گەشکەی دەبی بۆ خدای ژیان معنە خۆشی دەبی لە گەوگەرمای انشاءالله خوا قچش فێنک دەکەی ئەو زۆر عەداوەت لەگە ئاینی بە جدی بەم بی سارد وازنێ ماژە سەرما بی زستان بی هەر خۆشە. ئەوە ئاکام نسحاتمان دەکرد خوا عەفوەن لەناو قسەی ئاکام شت بڕین. هاتم چ ناخۆشە و سەرشکلە ئەو نسحات بکە. حتى ئێستا لە جێ مندارە چی چی ڕۆکم یا سەری دو گەورەی نەدیتێ. وەڵا حەقیتە حەقیتە. بەتخوا تخوا ئەو شتۆکە نسحاتی ئەوی دەکە. ئا بەس لە ناو سناپ بیبین ئێستا ئەوە کاملە ئەها ئەها هێشتا ئەو دێمە ئەها ئێستا کامل. هی. جانە چۆنی باشی بە قوربان دەم یەک شەقم لێدا یەک شەق. یەک شەقە دەبتە دوو دەبتە سێ دەبتە عەدم نییە بکەمە دوو عەدم نییە. نا تا ئەویم کردمەتم بەکە چیە میرۆکە میرۆکە سۆزا سۆزا. مامە سۆزان بە شان تەلەفۆن دەکا بە قوربان دەم. کاپچی دەگۆ کاتن دەگۆ دوسێ نێرگەل شاستانە دەگۆ.